سڵاو خوێندکارانی خۆشەویست، من مامۆستا سامان مەجید پسپۆڕیوانی فیزیا و خاوەنی بڕوانامی ماستەر. خۆتان نەزانن کە فیزای پۆلی 12 و بیزات لە چاپتەری 6 دەرەجەی زۆرێتەوە بە حکومی بابەتەکانی زۆرن و پێم خۆش بووکو هاوکارێکی بچووکیش بێت بۆی خۆشەویست بتوانم هەموو چاپتەری 6 بە دیتێل بۆی خۆشەویست ڕیکۆرد بکەم و بڵاویکەوە بۆی بتوانم سوودێک بێوی خۆشەویست بگەن. لە چاپتەری 6 مۆزوعی electricity from magnetism مان هەیە. Electricity from magnetism یەکێکە لە بابەتە زۆر گرنگەکان. تەمامەن لە چاپتەری 5 magnetism from electricity مانە بوو، یعنی بۆی لە چاپتەری 6 بە باش تێبکەی بەڕاستی پێویستە ئەساسیاتێکی باش هەبێت لە چاپتەری 5. لێرە electricity from magnetism خوێنین، یعنی چۆن بتوانین electricity دروست بکەین لە ماگنەتیزمەوە. لێرە بە کوشنە دەست پێکەین what is the electromagnetic induction or what is electromagnetic induction means. Electromagnetic induction is a process of creating a current in the loop by changing the magnetic flux. ئەم قسەیە زۆر مهمە کە خوێندکار لی تێبگا کاڵین by changing the magnetic flux ئەبێت تێبگەی کە تۆ ئەتوانی electricity دروست بکەی ئەگەر بێت و چینجێک لە magnetic flux دروستکەی. وەکو بیرهێنانەوەیەکیش magnetic flux خۆتان نەزانن is the number of magnetic field line that crosses a given area. Magnetic flux ئەکاتە AB cosine theta، یعنی ئەگەر تۆ بتوانی چینجێک لەم magnetic flux دروست بکەی کاتە تۆ توانی electricity induced بکەی یان electricity create بکەی یان دروستی بکەی. کاتە ئێمە پێویستمان بە ماگنێتە، بۆیە تایتڵەکە لە electricity from magnetism، چونکە لە ماگنێتەوە تۆ توانی magnetic field لاینەکان بهێنیت و بتوانی دواتر چینجیان بکەی بۆی بتوانی electricity induce بکەی. کاتە جەماعەت بە زۆر بە سادەیی چۆن توانی electricity دروست بکەیت، تۆ پێویستت بە ماگنێتێکە بێت. باشە، ئەمە ماگنێتێکە، ئەمە نۆرس و ساوسیە. بۆچی پێویستت بە ماگنێتە؟ لەبەرەوەی تۆ پێویستت بە ئەم فیلدەی هەیە کە لە نۆرسەوە ئەچێ بۆ ساوس. The number of magnetic field line that crosses a given area is called a magnetic flux. یعنی ئەگەر من بێم جەماعەت یەک چینج لەم magnetic flux دروست کەم ئەتوانم electricity induce کەم. بەم شێوازە سادەیە. کاتێسە من چی ئەەکەم؟ ئەبێت ڕێگەیەک بدۆزمەوەی بۆی بتوانم ئەم چینجە دروست کەم. یەکەم شت پێویستمان بەچی هەبوو؟ ئەلێرە بۆتە نووسم. یەکەم شت پێویستمان بە ماگنێتەیە، ئەمە ماگنێتەکەم دانا. دوم شت پێویستمان بە کۆندەکتەرێکە. کۆندەکتەر. بۆچی کۆندەکتەر؟ لەبەرەوەی لەناو کۆندەکتەرا فری چارجەیە و ئلکتریسیتی ئەتوانێت بەناو کۆندەکتەرا بڕوە، ناتوانێت بەناو ئینزولیتەرا بڕوە، لەبەرەوەی ئینزولیتەر فری چارجی نییە. باشە، کاتە کۆندەکتەرێک لێرەیە دانم، ئێتر لوپێک بێت یان کۆندەکتەرێک بێت. ئێستا ئەمە دووەم شتمان دانا بۆی بتوانین ئلکتریسیتی ئیندیوس بکەین. ئەگەر ئێستا بێم حاڵەتێکی تر ماوە، یان یەک ڕێگەی تر ماوە، یەک ستێپی تر ماوە بۆی بتوانین ئلکتریسیتی دروست بکەین، چونکە لە ئازاو چینجەکەمان بۆ دروست ناکات لە ماگنەتیک فلەکسە. ئەگەر بین موشنمان هەبێت باڵین سێم حاڵەت موشنمانەیە. ئەگەر بین ئێستا یەکێک لەم دوانە بجوڵێنین، با بڵێن ئەگەر کۆیلەکە یانم کۆندەکتەری کە لەناو ئەم ماگنەتیک فیلدەیە هەیە بیجوڵێنین، ئیتر جوڵانەکە بەم شێوازە بێت moving into or out بێت، یاخود rotate the coil inside the magnetic field. تۆ توانی ئەو ماگنەتیک فیلدانە چینج بکەی یاخود کەتیان بکەی، کە کەتت کردن یان چینجت کردن then electricity is induced. electricity لەکوێ induce بێت؟ لەناو ئەم کۆندەکتەرە induce بێت. ئەمە کۆندەکتەرەکەیە کە هەمانە. وەکو پێم وتن فری چارجی تەیە و لەناو ئەم کۆندەکتەرەیە ئەم کەرێنتە induce بێت و تۆ توانی دواتر بۆ بەشەکانی دەرەوە یان دیوازیتەوە بۆ دەرەوە سووی لێوە بکەی. کاتە مەسەلەی electromagnetic induction ئەمەیە. It's a process of creating a current in the loop or in the circuit by changing the magnetic flux و بەم ڕێگایش تۆ توانی change دروست بکەی لە magnetic flux و بیرت بێ هەمیشە بۆی کە electricity induce بکەی پێویستت بە ماگنێتێکەیە ئەگەر باسی electromagnetic induction بکەین و پێویستت بە کۆندەکتەرێکەیە و جگە لە کۆندەکتەرەکە لە هەمووی مهمتر پێویستت بە موشن هەیە. کاتە ئەبێ موشنێک هەبێ لە بینی کۆیلەکە لەگەڵ ماگنێتەکە بۆی تۆ بتوانی change لە magnetic flux دروست بکەی. لێرە پرسیارێکم کردەوە why is current generated in moving conductor in a magnetic field but not in a moving insulator in the same magnetic field. یعنی تۆ ناتوانانی لێرە ئینزولێتەرێک دابنی وەکو پێم وتنە بێت کۆندەکتەرێک دابنی. ریزنەکەشەوەی لەناو کۆندەکتەرا فری چارجەیە وان فری چارجانە ماگنەتیک فۆرس دروستەکەن و بە ئاسانی ئەو ئلکتریسیتیە ترانسفێرەکەن. بەڵام ئەگەر ئینزولێتەرێک دابنین لەناو ئەم ماگنێتەیە یان لەناو ئەم فیلدەیە، ئینزولێتەرەکە توانێت چینجت لە ماگنەتیک فلەکسا بۆ دروستکە، بەڵام ناتوانێت ئەو ئلکتریسیتیە ترانسفێر کا بۆ دەرەوە و تۆ بتوانی سوودی لێوەربگری. لێرە ئەم ڕسمان بۆ دروستکردوونەتەوە جارێکی ترەوەی کە باسمان کرد
ماغنێتێکمان هەیە و لوپێکمان هەیە و گلڤانۆمیتەرێکمان دانا و خۆتان نەزانن گلڤانۆمیتەر is used to measure very low current بۆ ئەگەر کەرەنت دروست بوو لێرەیە نیشانەی گلڤانۆمیتریان نیدڵی گلڤانۆمیتەرەکە دفلەکت کا و کاتە تۆ بزانی بەڵێ کەرەنت ئیندیوس بۆیان ئیندیوس نەبووە و بۆ ئەم سێرکتەی کە لێرەیە هەمانووسیمانە what is the condition required for a current to exist in the circuit shown below لەم سێرکتەیە چ کۆندیشنێک پێویستە بۆی ئەلکتریسیتی ئیندیوس ببێت لەم سێرکتەیە چیمانەیە خۆشویستان ماگنێتمان هەیە باشە ئەو ماگنێتمان هەیە و کۆندەکتەرێکیشمان هەیە ئەوەی کە ماوە مۆشنەکەیە so if there is a relative motion between the magnet and the coil then current is induced inside the conductor so you can rotate the conductor or moving into or out inside the magnetic field or you can rotate the magnet as well ئەگەر بشتەوێ هەردووکیان ڕۆتیتکەن there must be a relative motion between them یعنی ناکرێت هەردووکیان بە same speed ڕۆتیتکەن ئەگەر relative motion نەبێت طبعاً current induce نابێت ئەمە مەسەلەی electricity باشم جەماعەت تۆ توانی بەم ڕێگایانەی کە باسم کرد electricity induce کەیت شەرت نییە تۆ هەر بڵێن ئیلا بێ کۆیلێکتە بێت تۆ توانی لە ڕێگەی straight wireێکیشەوە electricity induce کەیت ئەگەر straight wireێکم هەبێت و بتوانم ئەم ڕێگانەی کە لێرە باسم کرد دووباری بکەمەوە چۆن بتوانم electricity induce کەم سێکن جەماعەت ئەگەر من بێت و کۆندەکتەرێکم هەبێت هەمیشە بیر لەوە بکەرەوە کە پێویستە ئەو کۆیلەی کە بەکاری هێنی یان ئەو کۆندەکتەری کە بەکاری هێنیت یان ئەو وارە کۆندەکتەر بێت چونکە ناو کۆندەکتەرە electricity transfer بێت due to have a free charge باشە لێرە ئەمە کۆندەکتەرێکمان هەیە ئەمە second conditionمان هەیە بۆ electricity induce بێت کە کۆندەکتەرە پێویستمان بە چیش هەبێت پێویستمان بە magnetic field پێویستمان بە ماگنێتە بۆی magnetic fieldەکەی سوودی لێوەرە بگرین so if you place this conductor inside the magnetic field با بڵێن ئەمە magnetic fieldێکە و ئەم magnetic fieldش directionەکەی با بڵێن into the page بۆ ئەم exampleی خۆمان ئێستا لێرەیە magnetic fieldەکەمان هەیە کە لە ماگنێتەکە وەرمانگرتەوە کۆندەکتەرەکەشمان هەیە چی ماوەتەوە motion so ئەگەر بێت و ئێستا من ئەم کۆندەکتەرە بجوڵێنم یان لەناو ئەم magnetic fieldەیە change دروستەکەم سێکن جەماعەت ئەگەر بێت و بەم دایرکشنە من ئەم کۆندەکتەرە بجوڵێنم باشە سێریکەن فیلدەکان into the page و ئەگەر کۆندەکتەرەکە بەم ڕێگایە بجوڵێنم فیلدەکان کەتەکە ئەم کەتی فیلدانە ینی چی ینی چێنجی دروست کرد لە magnetic flux so بەم ڕێگایە بیجوڵێنم و تەنانەت ئەگەر بەرەو ئەم لایەش بێ بیجوڵێنم then current is induced why because the magnetic flux is changed باشە لێرەیە بۆچی electricity دروست هەبێت جەماعەت لەبەرەوەی ئێمە لە چاپتەری 5 خۆتان زانن ناو کۆندەکتەرە we have a proton and electrons if electron and proton is moving inside the magnetic field then magnetic force is induced ئەم magnetic forceش خۆتان نەزانن بۆ electron و بۆ proton دایرکشنەکەی جیاوازە کە ئەمانتوانی bright hand rule ئەم دایرکشنانە بدۆزینەوە لێرەشا لەبەرەوەی کە لەناو ئەم کۆندەکتەرەیە we have a proton and electron and these electron and proton are moving inside the magnetic field perpendicularly چون ئەم دانە perpendicularن then magnetic force is produced کە magnetic forceش دروست بوو you have to expect that the direction of proton and electron are opposite one of them is go up and one of them is go down so how to determine which one is go up and which one is go down you have to use right hand rule so let us find the direction of the proton and electron جەماعەت خۆتان نەزانن لە چاپتەری 5 چیمان کرد right hand rule-مان بەکارهێنا ئەمە بۆ velocity بوو و ئەمە بۆ magnetic field بوو your palm indicate the direction of magnetic force و back of your hand is indicate the direction of magnetic force for electron کاتەمە بۆ electron ئەمە بۆ proton ئەمەش velocity و ئەمەیان چیە magnetic field باشە ئەگەر ئێمە دایرکشنەکە دیاریکەین since the direction of magnetic field is into the page کاتە بێت چوارپەنجەکە بۆ ناوە بێت and velocity is to the right کاتە چوار پەنجەکە فیکس کە بۆ ناوە بەڵام ئەبێ پەنجە گەورە بەرەو right بێت بەم شێوازە ئەمە شێوازە ڕاستەکەیە the magnetic field is into the page and the conductor is moving to the right that means the proton and electron is moving to the right then magnetic force is produced my palm is up and the back of my hand is down یعنی چی یعنی magnetic force-ەکە هەموو positive charge-ەکان هەبا بۆ سەرەوە بەم شێوازە هەموو پۆزیتیڤ چارجەکانە با بۆ سەرەوە و هەموو نێگەتیڤ چارجەکانی ژێن بۆ خوارەوە بەم شێوازی کە
دەستمان ئەگرت ئەم حاڵەتە پێوترێ electromotive force یان potential difference لێرە لەبەرەوەی کە تۆ توانیت پۆزیتیڤ چارجەکان و نێگەتیڤ چارجەکان جیا بکەیتەوە لەناو کۆندەکتەرێکە بیان جوڵێنی کاتە electricity is induced و بەم پرۆسەیەش ئەوترێ electromotive force نایەکی تریش هەیە کە پێوترێ EMF ئەمە هەر لەمە وەرگیراوە electromotive force EMF-ەکە لەوە هاتووە ئەمە is a potential difference produced at the end of the wire ئەمە potential difference-ێکە کە لە ئەندی وایرەکانە دروستە بێ بەم شێوازە بەڵام ئاگادار بە مەرج نییە هەموو جارێک سەرەوە پۆزیتیڤ بێ و خوارەوە نێگەتیڤ بێ چونکە ئەمە ڕایت هاند ڕوڵ دیارەکە دایرێکشنەکان دیارەکەن بۆ منە ڤیلۆسیتیەکە ئێستا عەکسکەینەوە بەرەو لێفت بێ ئەمە ئەگۆڕێت ئەگەر فیڵدەکە out of the page بێ ئەگۆڕێت کاتە electromotive force is a potential difference that produced at the end of the wire when it's moving perpendicular in a magnetic field مامۆستا بۆچی perpendicular لەبەر ئەگەر perpendicular نەبێ فیڵدەکان کەت ناکا کە تۆزێکتر باسی ئەوەشەکەین ئەی چۆن بتوانین ئەم EMF-ی کە لێرەیە دروست بووە تەمان ئەم پرۆسەیە وەکو پێم وتم پێوترێ electromotive force با لێرە بۆت بنووسم ئەمە پێوترێ electromotive force و ئاگادار بە ئەمە بە کورتکراوی پێوترێ EMF و سیمبڵێکە هەیە توانین بۆ ئەمە بەکاریبێنین کە پێوترێ ئەپسلۆن یەکی قوپاوە پێوترێ ئەپسلۆن یعنی تۆ هەموو کاتێک بۆی نەڵی تۆ electromotive force دەتوانی یان بڵێ EMF یانە توانین بڵێ ئەپسلۆن جەماعەت ئێمە ئەتوانین ئەو ڤۆڵتەی یان ئەو potential difference-ی کە لێرەیە دروست بووە وای لێ بکەین مەگنیتیودەکەیش زۆر بکەین ینی بۆ نمونە کە وای لێ بکەین بتوانین کارەباکی زۆرترمان باتێ باشە بە شێوەیەکی زۆر سادە چی بکەینە بێ بزانین what electromotive force depends on a straight conductor یعنی بێ بزانم بۆ ئەم straight conductorە electromotive force depend دەکات سەر چی electromotive force for a straight conductor depends on some factors لەوانە چی لەوانە magnetic field intensity of magnetic field ئەگەر بێت و intensity magnetic field زۆرتر کەم ئەو کاتە کە ئەم کۆندەکتەرم لەناو ئەم فیلدەیە جوڵان لاینی زۆرتر کەتەکە کە ئەم لاینانە زۆرتر کەت بوون ئەو کاتە چینجەکە زۆرترە بێ و کەرنتی زۆرتر ئیندیوسە بێ کاتە epsilon and B are directly proportional if you increase the intensity of the magnetic field the EMF is going to increase that's the first factor which affect the epsilon for a straight wire inside the conductor دوام شت کە هەمانە is L which is length of the wire جەماعەت ئەگەر ئەم لەنگسی کە لێرە هەمانە ئەگەر وایرێکی درێژتر بەکاربێنین یان وایرێکی کورتتر بۆ نەگەر ئەمە وایرەکەمان بێ لەنگسی وایرەکە ئەگەر لە ناو کۆندەکتەریا بیژوڵین نەکە دیقەت بین ئەو لاینانی سەرەوە کەت ناکە ینی نایانبڕێت ئەو کاتە چینجەکە کە دروستە بێت کەمترە بەڵامەکە ستریت وایرێکی گەورەتر بەکاربێنین درێژتر بەکاربێنین ئەو کاتە لاینی زۆرتر کەتەکە ئەو کاتە ئەلکتریسیتی زۆرتریش ئیندیوسە بێ لە ناو سێرکتەکە و سێم فاکتۆر کە هەمانە is velocity ئەو مۆشنەی کە پێشتر باسمان کرد so the faster the wire is moving inside the magnetic field the higher the EMF is produced یعنی ئەگەر تۆ بیت بە خاوی ئەم کۆندەکتەرە بجوڵێنی ئەکسپەکتیەوە مەکە کە EMF-ێکی گەورەت بۆ دروست بێت چونکە ئەم دوانە directly proportionalن so if you increase the velocity of the moving conductor inside the magnetic field then EMF is going to increase so هەتا خێراتر ئەم پرۆسەیە ڕووبات EMF-ی زۆرتر دروستە بێ و ئەخیر شتیش کە گرنگە پێویستە بیزانین ئەنگڵەکەی کە دیقەتمان لێرە لە دەفینیشنەکە چی ماوت وتمان electromotive force لێرە وتمان electromotive force is a potential difference that produced at the end of the wire when it is moving perpendicular to the magnetic field یعنی شێوازی جوڵانەکە مهمە خوێندکار بیزانێ مەبەستمان لەمە چیە سیرکەن جەماعەت لێرە ساینمانەیە ئەم ساینە ئاگادار بن sin theta is the angle between V and B ئەم ئەنگڵە لە بینی V و B چونکە ئەمدانە vector quantity و direction یان هەیە عیلاقەمان نییە بە لەنگسی وایرەکەەوە بەس V لەگەڵ B so لەبەرەی ئەنگڵەکە ساینە یعنی تۆ بێ ئەم شتە بزانی خۆ دەزانی ساین ئەکریان 90 دیگری بێ یان ئەکرێت 0 بێت یان هەر ئەنگڵێکی تر بێت بۆ نمونە ئەگەر پەرپەندیکولەر بجوڵێ بۆ نمونە ئەگەر V پەرپەندیکولەر بێ لەگەڵ B جەماعەت ئەگەر V پەرپەندیکولەر بێ لەگەڵ B وەکو ئەم ئێگزامپڵی کە ئێستا کردومانە ئێمە V-یەکەمان بەرەو ڕایتە و فیلدەکەشمان into the page ئەم دوانە پەرپەندیکولەرن سۆ لەم حاڵەتەیە فیلدەکە کەتە بێ ینی change لە magnetic flux دروستە بێ و ساینەکە 90 دیگری دروستە بێ و ساین 90 is 1
لەم حاڵەتە EMF is maximum لەم حاڵەتەیە ئپسلۆن ماکسیمام دەرەچێت باشە ئەی لە چه حاڵەتێکات کرنت ئیندیوس نابێت یعنی تۆ بۆ نمونە مەگنەتیک فیلدەکەت هەیە کۆندەکتەرەکەشت هێناوە بەڵام سێرەکەی ئلکتریسیتی ئیندیوس نەبوو بۆ لەبەری بیرت لە ئەنگڵەکە نەکردوێتەوە جەماعەت ئەگەر V پەرەلۆڵ بێ لەگەڵ B بەم شێوازە ئەگەر V لەگەڵ B پەرەلۆڵ بێ ئەو کاتە ساینەکە زیرۆ دەرەچێت ساینی زیرۆ چەند دەرەچێت زیرۆ هێتۆگە لێرە زیرۆ دابنیت هەموو ئەمانە بێ بە زیرۆ کاتە ئپسلۆن زیرۆ دەرەچێت سۆ لەم حاڵەتەیە هیچ کەرنتێک ئیندیوس نابێ بۆچی هیچ کەرنتێک ئیندیوس نابێ لەبەر ئپسلۆنەکەت زیرۆ بووە لەبەر ئەنگڵەکە ئەجنا خۆ مەگنێتەکەت هەبە کۆندەکتەرەکەشت هەبووە و کۆندەکتەرەکەش لەناو فیلدەکەیە جوڵاوە لە حاڵەتی ستیشنەریانە بووە لە حاڵەتی موڤمنتە بۆ بەڵام ئەنگڵەکە مهمە ینی تۆ بە تەنیا ناتوانانی بڵێ ئپسلۆن دیپێندەکە سەر BLV بەڵکو دیپێندەکە سەر ئەنگڵەکەش و سەبەبێکی تریشت پێ بڵێم کە بۆچی لەم حاڵەتەیە EMF is not produced when V is parallel to B لەبەرەوەی کە فیلدەکان کەت نابن ینی تۆ بۆ نمونە ئەگەر فیلدەکان دارێشنەکانیان با بڵێن into the page بێ و فیلدەکەش با بڵێن فیلدەکە into the page بێ یان out of the page بێ تۆ بێ کۆندەکتەرەکە بە پەرەڵی بجوڵێنیت لە ناو فیلدەکە بەم شێوازە سو لەم حاڵەتەیە بە هیچ شێوازەی فیلدەکان کەت ناکە کە کەتی نەکردن you don't have to expect the electricity to induce بەڵام لە حاڵەتێکە ئەگەر بە پەرپەندیکولەری بجوڵێنی فیلدەکان کەتەکە کە فیلدەکانیشی کەت کرد change لە مەگنەتیک فلەکسا دروستە بێ کە change لە مەگنەتیک فلەکسا دروست بوو current induce بێ و بیریشتان بێنمەوە ئامە لەبەرەوەی لێرە لە definitionەکە وتومانە is a potential difference remember the units of EMF is volts یونیتەکە مهمە و با لێرە شەوەرن باش شتێکی مهمتان پێ بڵێم لەبەروی مۆزوعی یونیت زۆر گرنگە لە فیزیای پۆلی دوانزە و ئەم یونیتانە زۆربەی ساڵ یەنەوە و بۆ ئەوەی کە بتوانانی دوو دەرەجەی مسۆگەر لە یونیتەکان وەرگری پێی سەرڕوڵەکان بزانیت هەنی بەڕای من پێویست ناکە خوێندکات دانیشێت هەموو یونیتەکان یەک بە یەک لەبەر بکات لەبریەوە تۆ مەجبوری هەر یاساکان یان ڕوڵەکانی ناو کتێبەکە بزانیت کە ڕوڵەکانت زانی و کاتە لە ڕێگەی ڕوڵەکانە تۆ توانی باسانی ئەو یونیتانشی کە هەمانە بیان دۆزیتەوە بۆ نمونە لێرە زۆر جاڵێ تسلا is equivalent to which of the following unit بۆ منە سێ چوار یونیتتەیاتێ هەڵە کامیان ئیکۆڵە بە تسلا ئەکە بیت لەبەریان کە احتیمالێ بە سکوێرێک هەموو ئەنسەرەکە لێ تێک بچێت لەبەرەوەی حاڵەتێکە چزانم حاڵەتی باباشی لەبەرت نەکرد بێ بەڵام ئەکرد هات و ڕوڵەکە بزانی بۆ نەلێرەیە ئەکە پێت بڵێن B ئەکاتە چی لەم ڕوڵەوە با بڵێن B بدۆزینەوە B لەم ڕوڵەوە کاتە ئپسلۆن over LV ساینەکە خۆتان نەزانن ئەنگڵینی هەین لەم ڕوڵەوە B کاتە ئپسلۆن over LV ئەگەر بیت یونیتی ئەمانە دابنیت و خۆتە زانی یونیتی B تسلایە ئەمە تسلا کاتە تسلا ئەبێ ئیکۆڵ بێ بە ئەم یونتانی کە لێرە دایانێمە بۆت یونیتی ئپسلۆن ڤۆڵتە جەماعەت لەسەر ئاماژەمان پێەیە is a potential difference ئەمە ڤۆڵتە length میترە و velocityش meter per second meter per second باشە ئەمە میترێکمانەیە لەگەڵ میترێکی ترە ئەمە کاتە velocity over ئەم میتر و میترا بێ بە میتر سکوێر per second یعنی ئەشتوانی بەم شێوازەم سەکەندە بەریتە سەر بڵێ ڤۆڵت second over meter square کاتە تسلا ئیکۆڤەلەنتە بە ڤۆڵت second over meter square ئاگاداری ئەمانە بە هەر لە ڕوڵەکانەوە بیان دۆزەرەوە و پێویست ناکا کە خۆت بشڵەژێنی اینجا جەماعەت لێرە یا پرسیارێک دروست بوو ئەبێ بۆمان و ئاگادار یەکشتیش بن دواترە گەڕێمەوە سەرەمە کامە بە شێوازێکی تریژێتەوە لە ئیمتیحانە بە شێوازی دایرەکشن کە تۆزێکی تری شەڵاوەشت بۆ باسەکەم کۆشنێکم نووسیوە لێرە when a conductor or a coil is moving into or out inside the magnetic field electromotive force is largest يعني لە چ کاتێکە is largest لە چ کاتێکە is zero يعني لە چ کاتێکە is between maximum or zero value طبعا تۆ زانی کە epsilon it depends on the angle it depends on the angle so electromotive force is maximum remember when a coil or a conductor is moving into or out magnetic field perpendicularly so if the direction of the velocity and the magnetic field are perpendicular then sine it became 90 and epsilon it became maximum هەلەم حاڵەتەیە ماکسیمامە ئەگەر لە پرسیارەکە پێوتی if the coil or when a coil is moving into or out a magnetic field when EMF is maximum ئەبێ بزانی when V and B are perpendicular okay
لە چ کاتێکا کە هیچ EMF-ێک دروست نابێ پێشتر باسمان کرد when V and B are parallel لەم حاڵەتەیە هیچ change لە magnetic flux دروست نابێ و هیچ کەرنتێک induce نابێ لەبەرەوەی کە ئیپسلۆن زیرۆیە خۆ دانەزانن تا ئیپسلۆن دروست نەبێ هیچ ئلکتریسیتێک دروست نابێت چون ریزنی یان سەبەبی دروستبوونی ئلکتریسیتی is EMF باشە جەماعەت بە ڕوونکردنەوەیکی تر بەم چونکە ئەمە ئەکرێت ئۆکێ ئەمە لە ڕێگەی یونیت گرنگە وەکو ڕۆڵەکە ئاگادار بن و لە چ کاتێکا EMF مەکسیمامە لە چ کاتێکا زیرۆیە بەڵام یەک حاڵەتی تریش هەیە کە زۆر گرنگە تۆ خوێندکار بیزانیت و زۆربەی ساڵەکانیش بەم شێوازە یانم چەند ساڵی ئەخیر بەم شێوازە زۆر هاتەوە بۆم نە کۆندەکتەرێکت هەیە بەم شێوازە ئەم ڕسمی یاویتە تێ لە ئیمتحانامە فیلدمانەیە فیلدەکان into the page نین out of the page باشە بۆ منە چوار ڕسم تێتێڵێ the polarity of which of the following is true بۆ نمونە ئەمە ئەگەر velocity با بڵێن ئەگەر ئەمە بەم شێوازە بجوڵا بێت بۆ مناکرد کۆندەکتەرێکمانە بێ if this conductor is moving to the right inside the magnetic field which is out of the page the polarity of which of the following is true اینجا احتمالێ دوو ڕسمت باتێ یان چوار ڕسمت باتێ بەم شێوازە هاتوتەوە بە یەک ڕسمی شاتوتەوە ئەگەر چوار ڕسمت باتێ ئەم ڕسمانە بۆ نمونە سەرەوە پۆزیتیڤ بێ خوارەوە پۆزیتیڤ بێ 100% غەڵەتە چونکە پێشتر پێم وتی the direction of positive charge and negative charge are opposite ئەگەر پۆزیتیڤ چارج بۆ سەرەوە بێ نێگەتیڤ چارج بۆ خوارەوە و بەعکسیشەوە بەڵام ئەگەر هەردووکی پۆزیتیڤ بوو یان هەردووکی نێگەتیڤ بوو ئەم دروست نابێت چونکە لەناو ئەم کۆندەکتەرەیە we have both proton and electrons so magnetic force is produced on both of them so ناکرێت ئەلێرە پۆزیتیڤ بێ ێرەش پۆزیتیڤ بێ یعنی ئیلا بێکێکیان پۆزیتیڤ بێ کە نێگەتیڤ بێ یعنی ئەمە زۆر ئاسانە تۆ توانی دوو لە ئۆپشنەکانی ئیمتیحان بکەیتە دەرەوە ئەی کامیان ڕاستە you have to use right hand rule in order to find the polarity لێرەیە ئەکە دیقەت بین the field is out of the page remember that the forefinger are indicate the direction of magnetic field which is out of the page and the velocity is to the right ئێستا لێرە velocity بەرەو ڕایتە ئەکە دیقەت بن فیلدەکەش out of the page ئەکە دیقەت بین my palm is down the back of my hand is up ئەمە magnetic force بۆ electron ئەمە magnetic force for proton کاتە لێرەیە جەماعەت positive chargeەکان هێنە خوارەوە و negative chargeەکانیش ئەچنە سەرەوە کاتە ئەگەر تۆ بە دوای وەڵام ڕاستەکەی ئابگەڕێ بێ بۆ ئەم ئێگزامپڵە خوارە پۆزیتیڤ بێ سەرەوە نێگەتیڤ بێ ئێگزامپڵێکی ترت بمێ کە بەم ستایلش لە ئیمتحانی بە کەلۆری هاتوۆتەوە بۆم نە کۆندەکتەرێکی یابوویتێ باشە بەم شێوازە ئاجوڵێت ها ڤیلۆستیەکە بۆ خوارەوەیە لە ناو فیلدێکە با بڵێن فیلدەکە into the page کاتە بێ EMF دروست ببێ لەبەری کۆندیشنەکانمان هەیە ماگنەتیک فیلدمان هەیە و ڤیلۆستیمان هەیە ینی کۆندەکتەرێکیشمان هەیە کاتە بێ ئەلکتریسیتی ئیندیوس بێ یانێ بێ لایەکی بێ پۆزیتیڤ لایەکی بێ بە نێگەتیڤ ئێستا لێرەیە احتیمالی هەیە لە ئیمتیحانی بە کەلۆری ئەمەت بۆ بکا بە A ئەوەت بۆ بکا بە B و چوار ئۆپشنت باتێ ئۆپشنەکان چۆنە بۆ نمونە بڵێ both A and B are positive both A and B are negative A is positive and B is negative یان بەعکسەوە چۆن بتوانی وەڵامە ڕاستەکە هەڵبژێری دیسانە بێ right hand rule بەکاربێنی remember that the field is into the page کاتە بێ چارپەنجەکەت بۆ ناوە بێت but the velocity is downward ئەگە دیقەت بن ڤیلۆستیەکەم لێرە بۆ خوارێ بەس پەنجەی من بۆ سەرێ ئەمە غەڵەتە ئەبێ چۆن ڕاستی کەینەوەمە the forefinger indicate the direction of magnetic field which is into the page ئەبێ پەنجە گەورە بۆ خوارەوە بێت بەم شێوازە سۆ ئەمە شێوازە ڕاستەکەیە کە دیقەتی لەپی دەستم بێ my palm is towards right کاتە ئەمە magnetic force هەموو positive chargeەکانە با بەرە و right و بەم شێوازە و negative chargeەکانیش deflect in opposite direction کاتە ئەبێ ئەو وەڵامە هەڵبژێری کە لای A نێگەتیڤە و لای B پۆزیتیڤە ئەمە بۆ ئەمە ئێگزامپڵە ئەگەر ئەمە بۆ سەرەوە بڕوە پرۆسەکە عکسە بێتەوە چونکە لەو حاڵەتانەیە خۆت دەزانێ بێ right hand rule بەکاربهێنیت باش So we have the ways to induce a current in a circuit. ئەبەم ڕێگانە تۆ توانی electricity induce کەیت هەر بۆ ڕێگانی کە پێشتر باسم کردو ینی لە هەر هەمویان لە هەر چوار ڕێگاکەیە تۆ پێویستت بە مەگنێت هەیە بۆ مەگنەتیک فیلدەکەی پێویستت بە موشن هەیە و پێویستیشە بە کۆندەکتەرێک هەیە باشە The first one is circuit is moved into or out a magnetic field ئەکە دیقەت بە لە حاڵەتی before سێ کۆندەکتەرەکەمان هەیە باشە و لە حاڵەتی موڤمنتە ئەکەر ئەم کۆندەکتەرە بخینە ناو فیلدێکە و بێنە دەرەوە the coil is moved or the conductor or the circuit is moved into or out the magnetic field بەم شێوازە then
electricity is induced هەرو حاڵەتانی کە پێشتر باسمان کرد ئێسمە کۆندەکتەرێکە if you move the conductor into or out the magnetic field then current is induced. The second one, you can create a current by rotate the circuit in the magnetic field. ئەگەر بێتو ئەم کۆندەکتەری کە هەمانە هەر لە ناو فیلدەکە بێ ینی moving into or out نەبێ بەس لە ناو فیلدەکە چی دەبکەی ڕۆتەیتی کەیت ینی بۆ منە ئێستا لێرەیە فیلدێکمان هەیە ئەگەر ئەم سرکتە یان ئەم کۆندەکتەرە لە ناو فیلدەیە ڕۆتەیت کەیت then results in changing the magnetic flux and current is induced. The third one is change the intensity or direction of the magnetic field. If the magnetic fields or the direction of the intensity of magnetic field is vary, then current is induced. أكيد قد بن before or after intensity magnetic field دكا كم بوتو تو تواني درجة change direction magnetic field دكا شو بيكي بهمان رجع ديسان electricity induced بيتو أخير شتيش changing the area of the loop أو بالنسبة لإيريا loop يك ماندانا أكيد تو بيتو area أم loop change كي لحالة يكما كدي قد بن area كجورترا pinch line change أكاد يعني pinch line cut أكاد بەڵام لە حاڵەتی دووەما ئەگەر تۆ بیت با بڵێین لوپەکە بچووکەیتەوە ئێریای لوپەکە چێنج بکەیت ئەو کاتە لاینی کەمتر چێنجەکە بەم حاڵەتی دیسانەوە ئەلکتریسیتی ئیندوسە بێت و ئەمێ پێت بڵێم کە لەم چوار حاڵەتە باشترینیان ئەمەیە کە ئێستا ئەلکتریسیتی پێ ئیندوسەکرێت مەسەلەی ڕۆتیشنەکە زۆر ئاسانەکە ئینشەڵا لە سێکشنی دوو بە تەفاسیلی ئەم حاڵەتی دووەمە باسەکەین لە مۆزوعی جەنەرەیتەرە پرسیارێکمانەیە لە پرسیاری چاپتە ڕیڤیوە unless پرسیاری یەکەمی چاپتە ڕیڤیوە suppose you have two circuits one consists of an electromagnet a DC EMF source and a variable resistor that permits you to control the strength of the magnetic field. In the second circuit you have a coil of wire and a galvanometer. List 3 ways to that you can induce a current in the second circuit. يعني تقول السكند circuit كسيركتێکت هەیە یان کۆیلێکت هەیە و گلڤانۆمترێکت هەیە طبعاً لەگەڵ ماگنتیک فیلدەکە چۆن بتوانین ئەلکتریسیتی ئیندوسکەین هەرو ڕێگانەی کە لەسەرەوە باسمان کرد ئەتوانین بڵێین place the plane of the coil perpendicular to the magnetic field moving into or out the field ئەمە ڕێگەی یەکەمە ینی moving the circuit or the loop inside the magnetic field moving into or out ئەم ڕێگەی یەکەمە کە تۆ توانی ئەلکتریسیتی پێ ئیندوسکەی یان ئەتوانی change the strength of the magnetic field or you can rotate the loop inside the magnetic field. بەم ڕێگایە تۆ توانی electricity induce کەی یان ئەگەر داوای چوار ڕێگاشی کرد ئەتوانی ئەمەشی بۆ ئیزافە بکەی ئەگەر بە multiple choice ئەم ڕێگای هاتەوە. خوێندکارانی خۆشەویست ئینشەڵا لە وانی دووەمە مۆزوعی لەنسلۆتان بۆ شەڕحەکەم چونە یەکێکە لە بابەتە زۆر گرنگەکان لەبەرەوە تا ڤیدیۆی داهاتوو کاتیش خۆش.